سڵاوتان لێبێ گەلۆ بەخێرن بۆ کەناڵی یوتوبی من. هاوڕێیان هەروەک ئاگاتان لێ نازانم بەڵام زۆربەی ڤیدیۆیەکانم بە زمانی ئینگلیسین ڤیدیۆی ئەوڕۆم وێدەچێ بە زمانی کوردی بێ بۆچی چونکە داواکاریەکی زۆر هەبوو هەندێک لە هاوڕێیان پێیان کوتم پێمان خۆشە ڤیدیۆکانت کوردی بن چونگاتی لە زمانی ئینگلیسی تێناگەین لە کاتێکدا زۆربەی ڤیدیۆیەکانم نازانم داخوا زۆربەی بەڵام هێندێک لە ڤیدیۆیەکانم ژێرنووسی کوردیان هەیە هاوڕێیان بەڵام ئەگەر ئەو ڤیدیۆیەمە view یەکی چاک بخوا ڤیدیۆی کوردی زۆرتر دادەنێین زۆر باشە ئەوڕۆ دەمهەوێ پیتزای سازکەین پێکەوە دەڵێن چی جا پیتزای ئەوڕۆی من پیتزای keto یە keto چییە؟ keto چییە؟ keto چییە؟ keto دیەتێکی خۆراکە ڕژیمێکی غەزایی دیەت بۆ زۆربەی ئەو خواردنانەی لە story دایان دەنێم hashtag keto دادەنێم ئەگەر سەرنجتان دابێت یەکێکی دیکە ئەو دۆڵمانەی سازمان کردن لەگەڵ هاوسەرەکەم دۆڵمەکان keto بوون بەڵام هەروەک ئاگام لێیە زۆربەی هاوڕێیان نازانن keto چیە. ئەو پیتزایە سازی دەکەم پیتزایەکەمان keto یە لێی لا نادا لە keto ی. جا بۆ پیتزایەکەی پێویستیمان بە چیە؟ یەکێک لەو شتانەی کە پێویستیمان پێیە بۆ نانەکەی نانی پیتزایەکەی لە keto یدا ئاردی گەنمی تێدا نییە گەنمی تێدا نییە بەجێی بەجێی ئارد و ئەو شتانە ئێمە کەڵک لە چیان پێ دەگوت گوڵە کەلەم گوڵە کەلەم گوڵە کەلەم لێرەکانە وەک برنجیان لێ کردووە گوڵە کەلەمەکەیان ورد کردووە جا ئەو گوڵە کەلەمە دێنم لەگەڵ ئەوەی ئەو پەنیر مازۆرێلا لەگەڵ پەنیری پیتزای تێکەڵی دەکەم لەگەڵ یەک دانە هێلکەی چی دیکەشی تێ دەکەم کارگی تێ دەکەم هەروەک هەمیشە ئەو جارەی پیواز ئەو ڕۆ ئەو ڕووبەی بە تاقی دەکەمەوە ئەو ڕووبا تەماتەی تۆزێکیشم زەعفەری هەیە تێی دەکەم لەگەڵ زەیتونی ئۆ شتێکی دیکەش کە لە بیرم چوو قیمە دوای پێتان نیشان دەدەم ئیدی قیمەکە دەنێو تاوەکەی دا قیمەکەم قیمەکەم چ لێ کردووە هاتووم قیمەکەم بە جوانی پیوازم تێدا لە ڕەندە داوە چونکاتیەوە شێوازی خۆمە بۆ قیمە هەمیشە پیوازی تێدا لە ڕەندە دەدەم دوایە خوێی تێ دەکەم خوێی زۆر تێ ناکەم چونگاتی پەنیرەکەمان سوێرە خوێی زۆر تێ ناکەم چی دیکەش دەکەم چی دیکەش دەکەم ئیدی لەسەر تاوەی سوورم کردەوە سوورم کردەوە بەڵام زۆرم سوور نەکردەوە چونگاتی دوای دەنێم فێڕەکەی دایم تۆزێکی دیکەش هەر ئەوە دەبێت گەرم دەبێت پێم خۆش نیە زۆری سوور کەمەوە ئیدی ئەوەندە بوو دەست خۆش با بچین دەست پێ بکەین بە جوانی. بەر لە هەموو شتێک فێڕەکەتان لەسەر دەرەجەی 450 دانێن. بۆ دروستکردنی نانەکەی قاپێک لەو قاپێک لەو لەو چی هاوارە لە من قاپێک لەو قاپێک لەو گوڵە کەلەمەی قاپێکیش لە پەنیر پیتزاکەم تێدەکەم هێلکێکیشی تێدەکەم ئەوە گوڵە کەلەمەکە ئەوەش پەنیر پیتزایەکە ئەوەش هێلکەکە. جا دێم جوان جوان تێکیان وەردەدەم دێم جوان جوان تێکیان وەردەدەم بە جوانی دێم تێکیان وەردەدەم کاکە هەتا قایم و قۆڵ دەبێ. هەر لە زووەوە کە شەفیەکەم بۆ ئامادە کردووە من ئەو شتانەی کە تێکەڵم کردوون دێم پانی دەکەمەوە دەیکەم بە دایرە. ئەمن پێم خۆشە تەسک بێ دێم جوان تەسکی دەکەمەوە. بە دەستم تەسکی دەکەمەوە پانی دەکەمەوە. ئیدی کە فێڕەکەشم ئامادەیە دەنێو فێڕەکەی داوێم دوایش شتەکانی لەسەر دادەنێین. بە گشتیەکەی 15 دەقەی بەسن بەڵام وا هەیە بۆ نمونە من پێم خۆشە زۆرتر ببرژێ ئیدی دێم لێ دەگەڕێم زیاتر ببرژێ چاوی لێ دەکەم ئەگەر ئەوەندە برژابێ کە من پێم خۆشە ئیدی لێی دەگەڕم. ئێستا کە نانەکەم دەنێو فێڕەکەی هاویشتووە گەلۆ شتەکانی دیکەم تا ڕادەیەک ئامادە کردوون یەکیان کارگەکە بوو ئەمن ئەوەندە کارگەی تێ دەکەم بۆ ماوەندە بەسە زەیتونەکانمان زەیتونی ڕەشی لە توپەت کراون سەریوەشمان لێ کردەوە دەگەڵ زەحفەریەکەی کە پێشتریش پێم نیشاندا بوون پەنیر دیسان هەمووی هەر دەبێتە پەنیر هەڵبەت چونکاتی ئەمن زۆر پەنیر پیتزام دەنێ و نانەکەی کردووە پەنیر پیتزای زۆر بەسەرەکەیدا ناکەم پیوازەکانم بۆ کردوونە بە بازنەی ئاوام پێخۆشن پێم خۆشە پیوازی تێدا بێ لەوانەیە هەموو کەس پێ خۆش نەبێت کە پیواز تێدا بێ ئەوەش قیمەکەمە قیمەکەم بەڵێ جا ئێستا دەبێ وشیار بب کە نەسووتێ چونکە شتی دەسووتێنم من جارێ ئامادە نییە ماویەتی بڕێک لەسەری ڕادەوەستین هاوڕێیان چۆن بوو ئەمن بڕیارمدا کە ڕژیمەکەم بکەم بە keto دیەتەکەم بکەم بە keto. کە ئەمن هاتم بۆ ئێرە جۆسف دیەتی خۆی لەسەر keto ی بوو. تۆزێک بۆی باسی keto ی کردم و ئەمیش بەڕاستی زۆرم بەدڵ بوو. شتێک بوو کە هەم تەندروستە هەمیش قەڵەوت ناکا لەسەر فۆڕم دەمێنیەوە. کە ئەمن زۆر بەلامەوە گرینگە. هەر بۆیە بڕیارم دا بێمە سەر keto ی. چەند شتێک کە پێم خۆشە لەگەڵتان بەشکەم ئەوەیە لەوەتای ئەمن لەسەر keto م هەمیشە سەرەحاڵم بەڕاستی بۆ سەرەحاڵێ زۆر سەرەحاڵم دوایە پێستم زۆر جوانتر بووە لە پێشتر یعنی پێستێکی ساف هیچ زیپکێک و ئەو شتانەی لێ نییە. ئەگەر تۆ ڕژیمەکەت keto بێ دەبێ پارێزێ بکەی دەبێ بزانی چەندە کاربۆهیدراتی لە ڕۆژێکیدا دەخۆی و ئیدی ئەو شتانەی کە ئەمن پێم نیشاندان هەمویان لە keto یدا هیچ کێشەیەکیان نییە تەنها شتێک کە ئێمە زۆر ئاگامان لێ بۆ نمونە کاتێک ئەو ڕووبەی دەکڕین چاو لێ دەکەین بزانین شەکریان تێ نەکردبێ ئەوەی دەکڕین کە شەکری تێ نەکراوە هەرچی هەرچی کە چاوی لێ دەکەین بۆ نمونە کاربۆهیدراتەکەی چاو لێ دەکەین شەکرەکەی سفرە لێرە دوایە کاربۆهیدراتەکەی سفرە هەموو شتێک هەر سفرە هەیە جار جار دوو گڕام سێ گڕام بەڵام ئەوە کێشەی نییە نانەکەم وردە وردە خەریکە ئامادە دەبێ بە هەتا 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 نانەکەم ئامادە دەبێت دێم سۆسەکەم ساز دەکەم دێنم جەحفەری و ڕۆبی تێکەڵ دەکەم ئەوەی لە دایکم ڕافێر بووم نەمزانی تێکەڵکردنەکانەوە قورسە بۆ یەکەم جار ئەو ڕووبەی بەکار دەبم جارەکانی پێشوو هەر سۆس سۆسی تەماتەم تێدەکرد ئێستا پێتان نیشان دەدەم گەلۆ هیچ دەستی خۆم بە ڕووبی نەهێشت ئای ئای ناحەزە ناحەزە دروستە ناحەزە دەستیشم هەموو پیس بووە بەڵام بە نەزەرم خۆش دەبێ. بە چایەکی لە نانەکەم بکەم پێم وا بەسیەتی وڵی لە ئەو لاولای خەریکە دەسووتێ ئەو ئاه سووتا. سووتا. ئەولا ئەولای خەریکە دەسووتێ بەڵام وەسەتەکەی زۆر نەبرژا وەسەتەکەی مەنزورم تازێک جێگاکان هێ. با بەوەشی نیشان دەم ئەجمەعین. پێو چۆنە؟ دەڵێن دەری بێنم یان نا؟ تۆزێکی دیش با ببرژێ کوڕە. بەشکم بیسووتێنم. بزانم نایسووتێنم. ئێه سۆسەکەشم ئامادەیە زۆر کچێکی بەختەوەر دیارم هەموو شتێکمان ئامادەیە لەسەر ئەو نانەی ڕاوەستاوین بەشکم ببرژە خەڵاسیمان بێ جا شتەکان تێکەڵ و پێکەڵ دەکەین بۆ خوارین هێ ڕاست بووینەوە جا پێما بەسێتی کاکە لێ با نا نایکوژێنینەوە نە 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 نایکوژێنینەوە نە دیسان چونگا دەبێت تێی هاوێینەوە با خۆمان نەسووتێنین. بەسیەتی کوڕ بەسیەتی و ئە جاوە بوو ئاوا دەڕۆم دەڵێی فەلەجم ڕاهێنانی لاقانم کرد بوو لاقم ئێستاش بۆ خۆ نەهاتوونەوە جا ئەمن 33 سەعاتان وەم زانیەوە ڤیدیۆم گرتووە باشە نەشم گربوو هاتم ڕووبەکەم لێدا گەلۆ ڕووبەکەم لێدا بە جوانی یەک تۆزم پەنیر بەسەردا کردووە ئەگەر دیار بێ لێتانەوە ئێستاژەوە کارگەکانی لەسەر دادەنێم وەک کچێکی ئاقڵ. سێ سەعاتان قسەم کردوون دووربینەکەشم کوژابۆوە لەو نەهامەتیەی دەڵێی زۆرن کارگەکە کارگەکان تامیان زۆر خۆشە بەڵام ئەمن شێتی قیمەم گەلۆ ئیدی ئە بەو شیشڵە بەو شێوازە دایدەنێین کارگەکان ناجوڵێنین کردم بە بابوڵە قیمە دەڵێی زۆرە تۆزێکی پان دەکەینەوە پێوە. ئەخ ئەوەندە قیمە ئێستام هەڵگرم دوا چی لێکەم ها زنە فکرێکی بۆ دەبینمەوە چونگاتی بەڕاستی نام هەیە ئەوەندە زۆر بێ لە کەڵک ببێ بە ئەوەش هەڵگرین زۆر بوو لەوێ تەواو پیوازەکانیشی لەسەر سەر سەر سەرێ دادەنێن دەڵێی زۆرن پیوازەکان ئەیرۆ سەیرە سەیرە ئەو ئەو گەورانە لەسەردانە نین بە پێم وابێ بازنەیی نەبن چاترە هاوڕێیان تۆز تۆزەکیان لە توپەت دەکەین وا دیارە دەبوو تەسکترم تەسکترم ڕابڕیبایەم بەڵام بۆم جێبەجێ نەبوو بچووکەکان خۆمان خەڵاس کەین ها تەواوە با هەموو نەبێت بە ئەو شتە پیواز چەند ناغە بووە جا ئەوجا پەنیرێکیشی بەسەردا دەکەینەوە دیسانەکەینێ نازانم بۆ هەست دەکەم شتێکی کەمە ئەو پیتزا بەڵام کاری مەرزی هەروان هیچی لەگەڵ ناکرێ تێی داوێینەوە گەلۆ خۆمان ناسوتێنین وێ دەچێ جایەکەمان ئامادە بێ گەلۆ پیوازەکان هەرۆ خۆیان هیوادارم تامی خۆش بێ بەڵام ئەگە دەرم نەهێنابایە نانەکەی دەسوتا دەسوتا بەڵێ. ئێوە ئاگاتان لێ نەبوو بەڵام ئەمن پیتزایەکەم بڕی بە ناحەزترین و سەقەتترین شێوە هەر باش بوو ئاگاتان لێ نەبوو ئەو پیوازانە بەڕاستی زۆر ناعەزن بەڵام دڵنیام کە تامی خۆش دەبێ زەیتونەکانی ئێستا بەسەردا دەکەم ئەمن سونگاتی پێم خۆش نییە زەیتونەکانم فێرخڵیو ببن. ئیدی ئە بەو شێوازە زەیتونەکان بەڕاستی تامێکی زۆر خۆشیان هەیە. ئەمن ئەمن پێم خۆشە زەیتون لەنێو پیتزایدا هەر بۆیە دێم گەندی دەردێنم بەو شێوەیە. ئێستا کە ئەو پیتزا ناحەز و ناشرینەتان دی با بێین هەر ئەو پیتزا ناحەز و ناشرینەی بە تاقی کەینەوە. بزانین دەخوا تامیشی ناخۆشە وەک بۆ خۆی ناحەزە یان نا. تامی زۆر خۆشە. هاوڕان تامی زۆر خۆشە پیوازەکە زۆری خۆش کردووە قیمەکە هەر لە سەرەتاوە پێم کوتنە من پیتزام بە قیمەوە پێ خۆشە پێم وایە پیتزا بۆیە خۆشە چونگە هەرچی پێت خۆش بێت توانین لێ بکەی هەرچی پێت خۆش بێت توانین لەسەری دانێی هیوادارم پیتزای keto ساز کەن تامی بەڕاستی خۆشە ئەگەر دەپرسن بۆ سۆس و شتی وای پێدا ناکەم سۆسم پێ خۆش نیە پەیداکەم هیچ سۆسێک هەرا دەیخۆم. هاوڕێیان زۆر زۆر سپاس تایرە لەگەڵم بوون هیوادارم ئەو پیزا خۆشەی ساز کەن بەڕاستی زۆر زۆر خۆشە تامی هیوادارم چێشتان لە ڤیدیۆیەکە بینی بێ لەبیرتان نەچێ لایک و subscribe مان بکەن لەبیرتان نەچێ ڤیدیۆیەکە بنێرن بۆ پیتزا خۆرەکان ئیدی هەر ئەوەندە.